دەرچوون لە کۆڵانەدا خراوەکانی سیاسەت لە ڕۆژەڵاتی کوردستاندا. ئەم بابەتە لە ڕۆژنامەی کوردستان ژمارە 1970دا بڵاو کراوەتەوە. پرسی کوردان لە سەردەمی ئەمڕۆدا بە ڕێژەیەکی گونجاو و لە ئاستی ناوچە و جیهاندا ناسراوە. باکوور باشوور و ڕۆژاوای کوردستان لەو گۆڕەپانەدا و لەژێر کارتێکەری ئاڵوگۆڕە ناوچەیی و نێوخۆییەکاندا زیاتر لە ڕۆژەڵاتی کوردستان دەرفەتی دەرکەوتن و دەنگ هەڵبڕینیان هەیە. لە زۆربەی پارچەکانی کوردستاندا ڕەوتی نیوەچڵی دیالۆگ و وتووێژ لەسەر چارەسەرکردنی پرسی کورد بەڕێوە چووە. لە ڕۆژاوا و لە نێونەوەی تازەی سیاسەتکار ڕۆژئاواییەکاندا پرسی کورد لە باکوور باشوور ڕۆژاوا بابەتێکی ئاشنایە، بەڵام ڕۆژەڵات و خەباتەکەیان وەک پێویست ناسراو نییە. لە ڕۆژەڵات و لەژێر سێبەری نیزامی ئاخوندەکاندا بارودۆخێکی دژوار و ژنگەیەکی ڕەقەن و پڕلەمەترسی باڵی بەسەر وڵات و گەلانی ئێراندا کێشاوە. لەو وڵاتەدا ئازادیەکان لە شەتەک دراون و دەرفەتی خۆڕێکخستن و خستنەڕووی ویست و داخوازەکان زۆر کەمن. خەباتی کۆمەڵانی خەڵک و جیابیرە نێوخۆییەکان سارد و سرە و هەڵسوڕانی تاک و هێزە سیاسیەکان لە گۆڕەپانی سیاسەت و مافخوازیدا یاساغ و قەدەغەن. گەلانی چەوساوەی ئێران ڕۆژگارێکی دژوار تێپەڕدەکەن و لەژێر باری قورس و مێژوویی سەرکوت و توندوتیژی دەوڵەتیدا چەماونەوە. ئەوان لە ماوەی یەک سەدەی ڕابردوودا لە چاککردنی پرۆسەی سیاسی وڵاتدا سەرکەوتوون نەبوون. کولتوری داپلۆسین و دیکتاتۆری لە سەردەمی شاو ئاخوندەکاندا وەک ڕێکاری ئیدارەی وڵات و پاراستنی کورسی دەسەڵات کەڵچیان لێوەرگیراوە. نەبوونی ئازادیەکان و لاوازبوونی کولتوری پەروەردەی تاک کە زیاتر بێدەنجی و خواوڕەنگکردنی زۆرەملی ئەندرۆزنین لەگەڵ بارودۆخ پەرەپێدەدا، کولتوری بەرگری و ڕەوتی خەباتی ئازادی خوازانەی لاواز کردووە. خەڵک بە ڕێژەیەکی گشتی بۆ دەستەبەرکردنی مافەکانیان باوەڕیان بە هێزی نێوخۆ و خۆماڵی نییە و بەردەوام چاویان بڕیوەتە هێزی دەرەچی یان مۆرکی چارەنووس. باڵادەستی کولتور، زمان، مەذهەبی شیعی، دوازدە ئیمامی، سەرکوت و چەوسانەوە لە بازنەی پەروەردە، ئیدارە، ئابووری، کولتور، مێدیا، مێژوو و هیتت کەشێکی نەخوازراوی بۆ کورد و گەلانی دیکەی ئێران داتاشیوە. پارتە سیاسی سەرتاسەریەکان، چالاکان و بژاردەی کۆمەلگا لە دەرەوە و نێوخۆ درێژەدەر و بەرهەمهێنەرەوەی کولتوری نەتەوە و دەسەڵاتی باڵادەستن و ئازایەتی دەستنیشانکردنی بنج و بناوانی کێشە و قەیرانەکانی وڵاتیان نییە. ئەوان لە باشترین فۆرم و شێوەدا وێنەیەکی بچووکی سیستمی سیاسی وڵاتن و پەرەپێدەری کولتوری درێژەدان بە ڕەوتی سەرکوت و سێدارن. گەلی کورد لەو مەیدانەدا زیاتر لە گەلانی دیکە ئێران بۆ پرسی ئاڵوگۆڕ و داخوازە نەتەوەیی و چینایەتیەکان قوربانی داوە. گوندەکان لە خەباتی پێشمەرگانەدا ڕۆڵی بەرچاوتریان لە شارەکان جێراوە، بەڵام لە نەبوونی خەباتی پێشمەرگانەدا گوند و شار لە خەباتی دژ بە ڕێژیمدا زۆر چالاک نەبوون. ساڵانێکی زۆرە کە خەباتی هێزە سیاسیەکان لە ڕۆژەڵاتی کوردستاندا تەوژمی جارانی نەماوە. بەشێکی بەرچاو لە هێزە ڕۆژەڵاتیەکان وزە و تواناکانیان بۆ شەڕی لەدبوون و جیابوونەوەکان تەرخان کرد. ئەوان لەگەڵ یەکتردا نەتەنیا بەرێکیان بۆ ساز نەکرا، بەڵکو بۆیان نەلوا لە چوارچێوەیەکی زۆر شکلیدا هەڵسەنگاندن بۆ خۆیان و دواڕۆژی پرسی کورد لە ڕۆژهەڵاتدا بکەن.
گەورەترین هێزی ڕۆژەڵات لە پێناوی باشووردا خەباتی پێشمەرگانە و چەکداری ڕاگرت و خۆیان دایە دەستی چارەنووسێک کە هێشتا درێژەی هەیە. ڕاستێکی حاشا هەڵنەگرە کە هێزە کوردەکان وەڵامدەری بارودۆخی ئەمڕۆی ڕۆژهەڵات و ئێران نین. لەلایەکی دیکە خەڵکی ڕۆژهەڵات هێشتا لە ئاستی ئەو خەباتەدا نین و چاوەڕوانن ماف و داخوازەکانیان وەک دیاری سەری ساڵیان جێژنانە بە ئاسانی وەرگرن. کوردانی ڕۆژهەڵاتی کوردستان لە هیچ مەیدانێکی خەباتدا، تەنانەت وەک کوردانی پارچەکانی دیکەی کوردستان، لە خۆیان و خاکەکەیان بە خاوەن دەرنەکەوتوون. بە واتایەکی دیکە ئەوان ئامادە نەبوون لە خەباتی نێوخۆدا چالاک و ئەکتیڤ بن و تەنانەت لە خەباتی پێشمەرگانە و یارمەتیدانی پارتە کوردیە ئەکتیڤەکاندا پاسیڤ دەردەکەون. ئەوان لە پرسێکی ساکاری وەک بایکۆتی سیاسەتەکانی ڕێژیم و هەڵبژاردنەکاندا کارانین و بۆیان نەلواوە بزوتنەوەی کورد لە نێو خۆدا تێکەڵ بە جووڵەی ڕۆژانە بکەن. ڕێکخراو و پارتە سیاسیەکان لە دوای جیابوونەوە و لەدبوونەوەکان کولتوری خۆیان نەگۆڕیوە. ئەو حیزب و ڕێکخراوانە ئامادە نەبوون کە سروشتی کاری حیزبایەتی لەگەڵ ژینگەی ئەمڕۆی کوردستان و ئێراندا هاوتا و هاوبەند بکەن. ئاڵوگۆڕەکان لە هەموو جیهاندا و بە ستایلی ئەرێنی و نەرێنی دۆخەکانیان گۆڕیوە. بەڵام پارتە کوردەکان لە ڕۆژهەڵات و تەنانەت پارچەکانی دیکەی کوردستاندا تێکۆشاون خۆیان لە شوێنەواری ئاڵوگۆڕەکان دوور ڕاگرن. ئەوان لە دەلاقەی خۆیانەوە ڕوانینەکانیان ڕووداوەکانیان تەتەڵە کردووە و تەوژمی ڕاستەقینەی ئاڵوگۆڕەکانیان و ڕەوتی تێکۆشانی خۆیان هەلازی کردووە. درێژەدان بەو سیاسەت و کلتورە پەرتەوازەیی درێژخایەنی خوڵقاندووە و خەڵکی کوردستان و تەنانەت بەشێک لە ئەندام و لایەنگەرانی خۆیانی تووشی سەرسوڕمان کردووە. لەو دۆخەدا کوردەکانی دەرەوەی بازنەی حیزبایەتی و ئەوانەی کە بە بژاردە و چالاک خۆیان پێناسە دەکەن وەک پارتە سیاسیەکان پەرتەوازەن. بەشێکی بەرچاو لەو بژاردەیە ڕۆژهەڵاتی کوردستانیان لەبیر کردووە و شەنووکەوی پارچەکانی دیکە دەکەن و لە پێدەشتەکانی ئیمپراتۆری مێدیا کۆمەڵایەتیەکاندا ئەسپی خەیاڵی خۆیان تاو دەدەن. کۆڵانە داخراوەکانی سیاسەت لە ڕۆژهەڵات ئەوەندە درێژبوونەوە کە کوردەپەڕیوەکانی دەرەوەی وڵاتی لە وزە خستووە. شایانی باسە کە وزە و هێزی ئەوانیش لە کێشە نێوخۆییەکانی هێزە سیاسیەکان و هیتتدا بەفکی ڕۆدراوە. بۆ دەرچوون لەو دۆخە دژوارە و تێپەڕکردنی قەیرانەکان بژاردەکان زۆر نین. ئەگەر چاوەڕوانی کات و دەرفەتەکان بکرێ ڕەنگە دواڕۆژ لەمڕۆ باشتر نەبێ و دواڕۆژی ڕۆژهەڵات لەژێر پاڵەپەستەوەی ئەکتەرە جیاوازەکاندا زەبری قەرەبوونە کراوی بەرکەوێ. ئاشکرایە کە ڕۆژهەڵات لەو مەیدانەدا تەنیایە و هیچ دادڕەس و دەستێکی غەیب پلان و بەرنامەی دەرباز بوون لەو قەیرانەدا ناڕێژێ. هێشتا مەودای جوڵان و بەخۆداچوونەوە ماوە و دەکرێ مەترسیەکان بکرێنە دەرفەت. سەرکەوتن لەو گۆڕەپانەدا پێویستی بە نەخشەڕێگا کەرستە و هێزە. چاوکشاندنی ڕەخنەگرانە بە کۆی کایەی سیاسەت لە کوردستاندا وزەی زیاتر بە جوڵەی خەباتی تێکرایی خەڵک دەبەخشێ. سەرکەوتنی گەلان و بە ئاکامگەیشتنی خەباتی ئازادی خوازانە تەنیا بە خوڵقاندنی دروشم و دووپاتکردنەوەیان دەستەبەر نابن. خۆساخکردنەوە و داڕشتنەوەی هەیکلی بزوتنەوەی کورد لە ڕۆژهەڵات لە ئەرکە گرنگ و بە پەلەکانی ئەمڕۆیە. پاراوکردنی ژینگەی حیزبایەتی و داڕشتنەوەی تاکتیک و ستراتیژی کاری هاوبەش لە نێوان حیزب و ڕێکخراوە بەرپرسەکان بەشێکە لە چارەسەر. لەو وەرزەدا پرۆپاگەندە و ونبوون لە ڕابردوودا دەرمان و چارەسەر نییە. گونجاوە بارودۆخەکە وەک هەیە ببیندرێ و پرس و ئەکتەرەکان بە هێزی لۆژیک تەتەڵە بکرێن. درێژدان بە خەباتێکی کاریگەر و هەمەلایەنە پێویستی بە هێزی هەمووان و لۆژیکی ڕەخنەگرتن لە کۆمەڵگە پارتە سیاسیەکان و بژاردەی کۆمەڵگەیە. کاتی ئەوە هاتووە هۆکارەکانی سەرنەکەوتنی بزوتنەوەی کورد لە ڕۆژهەڵات زیاتر لە ڕابرد و هەلاجی بکرێن. حیزب و پارتەکان لەو گۆڕەپانەدا ئەرچی گەورەیان لەسەر شانە و ناکرێ لە زۆنی ڕابردوودا قەتیز بمێنن.
همو آماجەکان دەری دەخەن کە حزب و حزبایەتی بۆ کایەی سیاسەت لە جیهانی مۆدرندا پێویستە. بەڵام حزب و حزبایەتی لە کوردستاندا پێویستیان بە گۆڕانە. ئەوان چەندە و چۆن دەتوانن هاو کێشەی دروشم و کردار چارەسەر بکەن؟ ئەو هێزە کوردیانە بە چ میکانیزم و کەرەستەیەک دەچنە پێش و چۆن لەگەڵ وانەمێژوویەکان دەگونجێن؟ سیاسەتکار و کادری ڕێبەری هێزە سیاسیەکان چەندە ئامادەن خۆیان لەگەڵ ڕۆژگار بەڕۆژ بکنەوە و لە تانوپۆی کولتوری ڕەگداکوتاوی حزبایەتی نەرێنی ڕزگاریان بێ. ئەو حزب ڕێکخراوانە چۆن لەگەڵ کەوتن و شکانەکاندا هەڵسوکەوت دەکەن و چەندە ئامادەن لە قاوغی کۆنی خۆیان دەچن و لاغ لە سەرزەوی تەتەڵەی دوێنێ ئەمڕۆ و سبەینەی چارەنووسی کورد لەو پارچەی کوردستاندا بکەن. ئەو ڕێکخراوانە چۆن تێڕوانینی خۆیان بۆ سیاسەت و حزبایەتی دەگۆڕن و چەندە ئامادەن ڕەخنە لەلایەنە نەرێنیەکانی حزبایەتی بگرن؟ ئەو حزب ڕێکخراوانە چۆن دەڕوانە دوا ڕۆژی تێکۆشانی خۆیان و چەندە ئامادەن ماڵ ئاوایی لە سیاسەتی چاوەڕوانی بکەن؟ پێژەدان بە سیاسەتی چاوەڕوانی لەسەر پرس و ڕووداوەکان بە دینەمۆی بزوتنەوەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان پێناسەن ناکرێت. ڕاستی چی تاڵە کە کۆماری ئیسلامی ئێران کایەی سیاسەت لە ئێران و کوردستان دەستنیشان دەکات و پارتە کوردیەکان تەنیا لە بەستێنی دیشکردەوەدا جووڵەکانیان ڕێکدەخەن؟ ڕێژیمی تاران لەژێر سیاسەتی سەرکوتدا خەڵکی لە وەزە خستووە و هێزە سیاسیەکانی لە دەرەوەی سنوورەکان خستۆتە ژێر پاڵەپەستۆ. لە سەدەی ٢١دا هێزە کوردیەکان لە جیاتی کارکردن لەسەر سیاسەتی درێژخایەن و تاکتیکی کارا لەسەر چەند پرسێکی لاوەکی وەک ناوگۆڕین و خۆپێناسەکردن دمەتەقەیانە. خەباتی کوردان لە ڕۆژهەڵات بۆ ڕزگاربوون لەو دۆخە دژوارە پێویستی بە کاری پێکەوەیی و حزبایەتی و هەروەها گۆڕینی شێوازی حزبایەتی و خەباتە. دەرچوون لەو کۆڵانەدا خراوانەی سیاسەت هێز و توانای خەڵکی دەوێت. خەباتی نێوخۆ فاکتەری کارا و گرینگە و بە جوڵەی کوردان لە دەرەوە قەرەبوو ناکرێتەوە. گۆڕەپانی سەرەکی ئەو خەباتە ڕۆژهەڵاتی کوردستانە و خەڵک و بژاردەی کۆمەلگا ئەگەر لەو بزووتنەوەیدا ڕێک نەخرێن و خۆیان نەبنە ئەکتەری سەرەکی جوڵەکان، هاوسەنگی بزووتنەوەی کورد لەو پارچەی کوردستاندا بەلاسەنگی دەمێنێتەوە. بۆ سەرکەوتن لەو بەستێنەدا سازدانی شەڕی نێوان کۆن و نوێ و درێژدان بە کولتوری حزبایەتی کارساز نییە. لەو بەینەدا ڕێزگرتن لە خاڵە ئەرێنی و هەروەها بنەما و بایخڕەواکان و هەروەها مێژووی ئەرێنی بزووتنەوە سیاسیەکان وزەی زیاتر دەخڵقێنێ و هێز و وزە پەرتەوازەکان کۆ دەکاتەوە. پێشڕەوەکان ئەوانەن کە لەو قۆناغە دژوارەدا لۆژیک و مەنتقی سیاسەت نادۆڕێن و لە کۆکردنەوەی هێزەکان و هەروەها تێپەڕکردنی کەند و کۆسپەلاوەچیەکان کراوە و دەست پێش خرن. دەرچوون لە کۆڵانەدا خراوەکانی سیاسەت لە ڕۆژهەڵات بە گۆڕینی ستایل و شێوەی حزبایەتی و هەروەها گەڕانەوە بۆ سروشتی هاوتاکردنی دروشم و کردەوە تاکتیک و ستراتیژی باوەڕ و وتە دەستەبەر دەبێت. خەڵکی ڕۆژهەڵات دەبێت خۆیان لەو بزووتنەوەیدا ببیننەوە و لەو مەیدانەدا خوڵقێنەر و پێشڕەو بن و ماڵ ئاوایی لە سیاسەتی چاولێکردن لە ڕووداوەکان بکەن.